ئیمڕۆ ژیان تەتەوری کرد، جاران ئەمە نەبوو. ئیستا جار وایە تۆ لە ناو مۆبایلەکە، لە ناو گروپێکە، جیران هامۆزاکان دی، جیران خزمەکان دی، یان جیران ئەو هاوڕێیانەتی لە تەلەبەکان، یان جار وا هەیە لە ئیشکار، لە ئیش و کار، لە کاسبکارەکان، یاخود لە ئەهلی گەڕەک. ئیستا هەتا هەنی ئەهلی گەڕەک هەیە گروپیان داناوە، گروپیان داناوە، هەر شتێک لەو گەڕەکە ڕوودا یەکتری ئاگادارەکەنەوە. هەتا ئەلەوێش تۆ دەبێت چاک بی، هەتا ئەلەوێش تۆ نابێ ئەزیەتی خەڵکی بدەی. بۆیە بەڕێزەکان، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ: من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. وهروها فەرمێ: ومن كان يؤمن بالله واليوم الآخر فلا يؤذي جاره. وهروها فەرمێ: ومن كان يؤمن بالله واليوم الآخر فليحسن إلى جاره. یعنی بزانە پێغەمبەر صلی الله علیه وسلم چەنێ تەئکیدی کردوتەوە. ئەزانن بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم تەئکید لەسەر مافی جیرانە تێکاتەوە؟ لەبەرئەوەی خوای پەروەردگار تەئکیدی لێی کردوتەوە. براکەم، ئەڵێ جبریلی نارد بۆ لام. جبریل، جبریل کە مەلایکەیەکی زۆر زەبەلاحە براکانم، ئەڵێ ناردی بۆ لام، ئەوەندە باسی جیرانی کرد. ئەی پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم، بە ئۆمەتەکەت بڵێ باش بن لەگەڵ جیران، خۆت باش بە لەگەڵ جیران، ئەوها بە ماریفەت بن لەگەڵ جیران، ئەوها چاکیان لەگەڵ بکەن. ئەڵێ ترسام بڵێ ئیتر ئەگەر جیرانێک مرد دەبێ بە شەمیراتی بداتە جیرانەکەشی. سبحان الله. یعنی ئەڵێ ئەوەنە جبریل باسی جیرانەتی کرد.